بەڕێبەرایەتی چاکردن و پاراستنی ڕێگەوبانی هەولێر پێش و هاتنی وەرزی زستان چەند پرۆژەیەکی گرنگی وەک قیرتاوکردنی گەڕەکەکانی هەولێر جێبەجێ دەکات. پامنەرمان ڕێناز عەلی زانیاری زیاترمان دەدات. بەڵێ لەگەڵ ئەو بارودۆخە قورسەی کە ئێستا هەرێمی کوردستان و پارێزگای هەولێریشی تێدا و بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و قەیرانی دارایش، بەڵام ئەمە ڕێگر نەبووە لەوەی کە ئەو پرۆژانەی کە گرنگ و پەیوەستن بە ژیانی هاوڵاتیانەوە ژێبەجێ بگرن بەتابەت پرۆژەکانی ڕێگاوبان و چاکردنەوەی ئەو کۆڵان و ڕێگەیانەی کە پێویستیان بە چاکردنەوەی هەیە لەسەر بودجەی پارێزگای هەولێر و بەڕێبەرایەتی چاکردن و پاراستنی ڕێگاوبانی هەولێر کەمە لە ماوەیەکی کەم داتوانراوە کۆمەڵێک زۆر لەو گەڕەکانی کە تاوکو ئێستا قیرتاو نەکراون، یاخود ئەو گەڕەکانی کە پێویستیان بە چاکردنەوە هەیە ڕێگاکانیان چاکراونەتەوە. لەسەر کۆی ئەو پرۆژانەی کە لە سنوی پارێزگای هەولێر لە ماوەی ڕابردوودا جێبەجێکراون، من بەڕێوەبەری چاکردن و پاراستنی ڕێگاوبانی هەولێرم لەگەڵدایە. کاک ئیماد حەمەدەمین، کاک ئیماد سوپاس بۆم دەرفەتە. لەگەڵ ئەو بارودۆخەشە بەڵام ئێوە لە پرۆژەکان ڕانەوەستاون، تاوەکو ئێستا ئەوەندەی کە توانی بێتران چ پرۆژەیەک بووە کە گرنگ بۆ جێبەجێتان کردووە لە ماوەیەدا؟ بێگومان ئەمە لە کار و چالاکیەکانی خۆشمان هەر بەردەوام دەبین و هەر دایرەکەی خۆمان بەڕێبەرایەتەکەی خۆمان بەوەی ناسراوەکە بەڕێبەرایەتی چ خزمەت گوزارە لەوانە چاکردنەوەی ئەو ڕێگاوبانانەی کە بە بەردەوامی چایان دەکەینەوە لە پرۆژە گرنگەکانی ئەو ماوەی کە کارمان تێدا کرد. پرۆژەی چاکردنەوەی ڕێگای چۆمان حاجی عومەرانە، ڕێگای سپیلێک خەلیفان بوو کە زۆر زۆر پێویست بوو بۆی ڕێگاکە نەکەویتە پارێکی خراپ کە تێک بچی، ڕێگای تریش زۆرە لەو ماوەی کارمان تێدا کردو بەلە. پێش وەرزی زستان دەتوانن چەند ڕێگای دیکە یاخود چەند شوێنی دیکە قیرتاو بکرێت؟ بەخۆی ئەو کارانەم ئێستا دەیکەین لە سنووری چالاکیەکانی مانگانەمانە بە بودجەی ئاسایی خۆمانی دەکەین، وەکو ئەوەی نییە کە پرۆژە بێ، ئەو شوێنانەی زۆر زۆر پێویستە کاری تێدەکەین. لە بەرنامەماندا هەیە ڕێگای گۆمەسپان هەولێر چا بکرێتەوە، هەندێک ڕێگای پارندەك پارچە ڕێگای هەولێر خەبات، کەورگۆسێک خەبات، ئەوە ئینشاءاللە کار لەسەر دەکەین و ئێستاش لەو پرۆژانی کە لەو ماوەی زۆر پێویستە پێشی هاتنی وەرزی بەفر و باران و زستان کاری تێدەکەین ڕێگای سیدەکانە بڕە. بە چاکردنی ئەو گەڕەکانی کە ئێستا لە ناو شاردا ناو شاری هەولێردا چا دەکرێت، چەند گەڕەکی هەولێر توانراوە قیرتاو بکرێت یاخود نۆژەم بکرێتەوە؟ بەخۆی لە سنووری چالاکیەکانی من نییە ئەو پرۆژانە، بەڵام وەکو پاڵپشت کە پارێزگاری هەولێر تەکلیفی لە ئێمە کردیە، وەکو پاڵپشت بۆ پرۆژەکانی شارەوانی کارمان لە زۆر شوێن کردیا، لەوانە دارەتو لە بنەسڵاوە و ئێستاش ئەمڕۆ دوونێ لە گەڕەکی فێنکاوە کارمان کردو بەڵێ. سپاس کە لەگەڵمان بووی. ئۆکومیوانەکەشم باسی کرد ئەوان بەردەوام دەبن لەو پرۆژانەی کە گرنگن و پەیوەستن بە ژیانی هاوڵاتیانەوە بەتایبەت پێش وەرزی زستان و پرۆژانەی کە پلانیان بۆ داناوە بتوانن جێبەجێی بکەن.